باش زیاتر لە مانگێک لە خۆپیشاندان و ناڕەزاتی و مانگرتنەکانی ئێران هێشتا ناڕەزاتیەکان بەردەوامیان هەیە. با پێی دوای نامار زیاتر لە 200 کەس لە خۆپیشاندەران و نزیکەی 25 کەس لە هێزانمنیەکانی ئێران کە ئەفسەریان لە نێودایە گیانیان لەدەستاوە. خۆپیشاندانەکان با بێ هیچ ڕابەر و سەرکردەیەک لە سیانزەی ئەیلول دژی گیان لە دەستدانی ژینە ئەمینی و پۆلیسی ڕەوشتی ئێران دەستیان پێکرد. وا پاش فراوانبوونی خۆپیشاندانەکانیش داوا و دروشمەکان فراوانتر بوون و درشم و ناڕەزاتی دژی سیستمی سیاسی وڵات بەرزکرانەوە. ناڕەزاتیەکان تەواوی ئێرانی گرتەوە. دەسەڵاتدارانی وڵاتە لە سەروی هەمویانەوە عەلی خامانەی ڕابەری باڵای شۆڕشی ئیسلامی ئێران، ئەمریکا و ئیسرائیل بە ئۆتۆمەتبار دەکات کە لە پشتی خۆپیشاندانەکانەوەن و خۆپیشاندانەکانی باکردەی تیرۆریستی ڕێکخراو ناوبرد و دەستگامنیەکانیشی ئەو وڵاتەی با پاساوی پاراستنی یاساییشی نیشتیمانی وڵات بۆ ڕووبەڕبوونەوەی خۆپیشاندەران دەستکراوە کردووە. ژنانی ئێران داگیرسێنەری پشکۆی خۆپیشاندانەکان بوون پاش فراوانبوونی شیکرێکاران و قوتابیان و توێژەکانی دیکات ناڕیزی خۆپیشاندەرانەوە و تەواوی شارەکانی ئێرانی گرتەوە و خۆپیشاندان زانکۆ و قوتابخانەکانی تەنی باپی ئامارە جیاوازەکانیش نزیکەی 1000 کەس لە ڕیزی خۆپیشاندەران لەلایەن هێزانمنیەکانەوە دەستگیر کراون. هەر لە سەرەتاوە خۆپیشاندانەکان باتون و تیژەوە دەستیان پێکرد. باپەی دوایین ئامار زیاتر لە 25 کەس لە هێزە ئەمنیەکان لەسەر دەستی خۆپیشاندەران کوژراون. ڕوا 15 ئۆتۆمبیلی پۆلیس و 70 وێزگەی ئۆتۆمبیل و 323 بانک، 85 ئۆتۆمبیلی فریاکەوتن و 30 ئۆتۆمبیلی ئاگرکوژێنەوە تێک دراون و یاخود سووتێنراون. سەرکوتکردنی خۆپیشاندەران لەلایەن دەسەڵاتدارانی ئێرانەوە کاردانەوەی گیانی لێکەوتۆتەوە ئەمەش بە دەرنەبووە لە ناکۆکیە سیاسیەکان لەگەڵ وڵاتە. ئەمریکا و کەنەدا و بەڕیتانیا وڵاتانی دیکە ئەوروپای دانەی سەرکوتکردنی خۆپیشاندانەکانیان لەلایەن هێزانمنیەکانی ئێرانەوە کردو. باو هۆکارەش لەلایەن ئەمریکاوە سزاخرایە سەر ئەو کار بەدەستە ئێرانیانەی لە پشت سەرکوتکردنی خۆپیشاندەرانەوەن. ئاوکات ئەڵمانیا بانگێشتی لە وڵاتانی یەکێتی ئەوروپا کرد باوی سەرکوتکردنی خۆپیشاندەرانەوە سزا بەسەر دەسەڵاتدارانی ئێراندا بسەپێندرێت. لە نوێترین هەڵوێستیشدا ئەنتۆنی بلینکن وەزیری دەرەوەی ئەمریکا دەڵێت چیمان پێ بکرێت بۆ بەردەوامبوونی خۆپیشاندانەکانی ئێران دەیکەین.